بەڵێ هەموو ئەو بابەتانەی باسمان کردن بابەتی حەیەوین بە نسبەت سۆرانەوە، بەتایبەتی ئەو سێ بوارەی کە تەرکیزمان لەسەر کرد، پرۆژەکانی گەشتوگوزار و پرۆژەکانی دابینکردنی ئاوی خواردنەوە و چارەسەرکردنی کەم ئاوی کە بەداخەوە لە بەشێکی ئەو سنوورە هەیە و هەروەها بابەتە یاساییەکانی تایبەت بە مڵکدارێتی زەوی کە ڕۆژانە مڕاجعێکی زۆر سەردانی قایمقامیەت دەکەن، هەوڵ دەدەین کە ئەوانە لە مەودایەکی نزیک چارەسەر بکرێن. سەبارەت بە پڕۆژەکانی ئاو لە هەفتەی داهاتوو کۆبوونەوەیەکی تایبەت لەگەڵ بەڕێوەبەری گشتی ئاو و بەڕێوەبەری ئاوی سۆران دەکەین، ئەو پڕۆژانەی کە پێویست بن گفتوگۆی لەسەر دەکەین و هەوڵ دەدەین ئەوەی لە توانای وەزارەت بێ جێبەجێی بکەین، ئەوەی کە پێویست بە تەمویلی زیاتر بکات داوا لە سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران دەکەین کە کار لەسەر ئەو بابەتە بکەین. سەبارەت بە پێوەری ئاو، هەر هاوڵاتیەک کە گرفتی پێوەری هەبی و بزانێ کە زیاتر دەخوێنێتەوە، سەردانی فەرمانگەی ئاو بکات بۆ ئەوەی ئەو بابەتەی لە بۆ چارەسەر بکرێت. بەنسبەت ئەو پڕۆژانە ئەوەی باسمان کرد ئەو گەڕەکانە جەنابی وەزیر ئەمە بودجەیەکی بۆ تەرخانکراوە، ئیشەڵا لە نزیکترین کاتدا چەند گەڕەکێکی ناو سۆران هەیە، لە نزیکترین کاتدا دەست بە نۆژەنکردنەوەیان دەکەین و دەست بە قیرتاوکردنیشیان دەکەین، ئەوە ئێمە نەمانتوانی لەبەرئەوەی وەرزی زستان دەستی پێکرد.